بەناوی خوای گەورە ئەمڕۆ لە بارەگای بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی پارێزگای هەولێر ئاماری ساڵی 2022 ڕادەگەیەنین. کۆی گشتی ڕووداوەکان لە سنووری پارێزگای هەولێر 1306 ڕووداو ڕوویداوە لە سەنتەری شار و لە قەزا و ناحیەکانی دەوروبەری شار. لە ناو شار 469 ڕووداو و لە دەرەوەی شار 891 ڕووداو ڕوویداوە. بەداخەوە لە سنووری پارێزگای هەولێر لە ساڵی ڕابردوو 308 ئۆتۆمۆبیل سوتاون بە هۆکاری جۆراوجۆر، چ بەهۆی فیول پەمپ یان بەهۆی بەنزین یان ئۆتۆمبیلانەی کراون بە غاز. ساڵی ڕابردوو ڕووداوێکی ترمان هەبوو کە ئەویش پێی دەوترێت ڕووداوی غاز، کە تایبەتە بە غازی ئێلپیجی و ئەو غازانەی کە لە ماڵانیش بەکاری دێنین. بە هەمان شێوە 115 حاڵەتی ڕووداوی غازمان هەبووە. تیمەکانمان لە هۆبەی ڕزگارکردن دەرچوون بۆ چارەسەرکردن یاخود بۆ داخستنی ئەو شوێنانەی کە کەموکوڕی لە سیستەمی ئێلپیجی هەبوو، چ لە ماڵان چ لە شوێنە گشتیەکان. لە کۆی گشتی ئەم ڕووداوانە 644 ڕووداو بەهۆی کارەباوە بۆ کە زۆرترین حاڵەتی ڕووداوە لە ساڵی 2022. لە کۆی گشتی ڕووداوەکان 38 حاڵەتی مردن هەبووە لە کاتی ڕووداوەکان لای ئێمە تۆمار کراوە، و خنکان لە ئاو 21 کەس خنکاوە لە سنووری قەزای خەبات و قەزای کۆیە و لە قەندیل. لە کۆی ڕووداوەکان 169 کەس بریندار بووە لە کاتی ڕووداوەکاندا و 115 کەسیش ڕزگار کراوە لە کاتی ڕووداوەکاندا. ئەمە کۆی گشتی ئامارەکانی ساڵی 2022 بوو. بەڵێ، ساڵی 2022 سوپاس بۆ حکوومەتی هەرێمی کوردستان کە لەسەر ئاستی هەرێمی کوردستان 20 ئۆتۆمۆبیل کردرا کە بە کواڵیتی جیاواز. 8 ئۆتۆمۆبیلیان تایبەتن بە ئۆتۆمبیلی ڕزگارکردن کە ئۆتۆمبیلانە کاری جیاواز دەکەن و پشتەوەی ئۆتۆمبیلەکەش کرێنە لە حاڵەتی وەرگەڕانی ئۆتۆمۆبیلیان هەر ڕووداوێک کارساتێکی سروشتی بی دەتوانین بەکاری بێنین. و 12 ئۆتۆمۆبیلیشیان ئۆتۆمبیلی ئاو زائید فۆمە کە بۆ ڕووداوەکانی ئاگرکەوتنەوە بەکاریان دێنین. ئەم ئۆتۆمۆبیلانە لەسەر کواڵیتی و ستاندەردی جیهانینە مۆدیلیان 2022. بە هەمان شێوە 50 ئۆتۆمۆبیلی مێکزەمینیش کراوە کەوەی دەبینین ئێستا لە پشتمانەوەیە. ئەمانە ئەم ئۆتۆمۆبیلانە بۆ ناوچە شاخاویەکان و بە هەمان شێوە بۆ ئەو شوێنانەی کە تەسک و قەرەباڵغن ئۆتۆمۆبیلی ئاگرکوژێنەوەی قەبارە گەورەکان ناگەونە شوێنەکان. من بە نمونە باسی هەولێرتان بۆ بکەم، وەکو ناو بازاری قەیسەری، بازاری سیم، بازاری تەیراوە. بۆ ئەم شوێنانە دەتوانین سوودی لێوەر بگرین. 700 لتر ئاوی پێیە ئەم ئۆتۆمۆبیلە و 100 لتر فۆمیشی پێیە. بە هەمان شێوە دەتواندرێت بۆ هەر شوێنێک بمانەوێت بیگەینە شوێنی ڕوودا. بە تایبەت لە ساڵانی ڕابردوو خۆتان دەزانین ناوچە شاخاویەکان کاتێک بەهۆی بردومان یان بەهۆی هەر هۆکارێک بایە گری دەگرت زۆر ئەستەم بوو کارمەندانی ئێمە بگەنە ئەو شوێنانە. بەڵام ئێستا دەتوانم برم بە ڕێژەیە چێزگا زۆر ئەم گرفتەمان نامینێ. لەبەرەوەی ئۆتۆمبیلانە بۆ هەموو شوێنێک دەتوانن بیچن. بەڵێ، غازی ئێلپیجی دەمەوێت بە شێوەیەکی گشتی بۆتان باس کەم، هاوڵاتیانیش ئاگادار بن. ئێستا ئەو لێژنەیە کە لە ئاستی پارێزگای هەولێر دەست بەکار بووە، ئێستا 6 کۆمپانیا کاری پشکنین دەکەن بۆ ئەو شوێنانەی کە هاوڵاتیان خۆیان داوا دەکەن. یعنی سەرەتا کۆمپانیاکە دەچێت چێکی سیستەمەکە دەکات، ئینجا ئێمە لێ ئاگادار دەکاتەوە تیمی بنکەکانی ئێمە دەچن هەر کەم و کوڕێک لەو سیستەمی غازە هەبێت دەبێت چارەسەر بکرێت. بۆ ئەوە هەروەها بۆ ئامانجێکی کە ئاماری ئەو شوێنانەمان لەدەست بێت بە تایبەت ماڵان کە چەند سیستەمی غازی ئێلپیجی دانراوە لە ماڵان، بۆ ئەوەی ئامارێکی دروست هەبێتن و ڕێنمایی بە پێشێوەیەکی دروست بەکاری بێنن.